ئەمڕۆ لە جیهانا ڕۆژەکە تەرخان کراوە بۆ بێ منداڵی، واتە لەم ڕۆژەیا لە ڕاستیا پاڵپشتی ئەو کەسانە ئەکرێت کە بڕیاریان داوە منداڵ دروست نەکەن. ئێستا هەر یەکە و هۆکاری خۆی هەیە، لەوانەیە کەسی وا هەیە ئەڵێ ئەوەنە ئەم جیهانە و ئەم ژیانە جێگەیەکی مەترسیدارە ناوێرم بوونەوەرێکی بێتاوان بهێنمە ئەم ژیانەوە، هەندێک کەس هەیە لەوانەیە لایەنی ئابوورییەکەی لێک بداتەوە یان هەر هۆکارێکی دیکە، بەڵام بە شێوەیەکی گشتی هۆکاری خۆی هەیە و هەربۆیە ئەم بڕیارە بەلای هەندێک لە لایەنەکانەوە وا دیارە بەرز نرخاندراوە، هەربۆیە هەوڵەیەن کە ئەم کەسانە پاڵپشتیان لێ بکرێت، هانیان بدرێت بۆی کە لەسەر ئەم بیرۆکەی خۆیان یان ئەم شێوازی بیرکردنەوەی خۆیان بەردەوام بن. جا خۆی لە ڕاستییا ئێمە ئەمانەوێت بابەتەکە وەک هەلێک سوودی لێ وەربگرین بۆ ئەوەی کە قسە بکەین لەسەر ئەوەی کە لە ئێستا لە لای خۆشمان ئەبینرێت کە خێزانەکان زۆر جار بڕیارەدەن یەک منداڵیان هەبێت، زۆر بە کەمتر ڕووئەدات کە دوو منداڵی و زۆر لەوە کەمتر ئەگەر بڕیار بدرێت لە دوو مناڵ زیاتر دروست بکرێت، هەندێک جاریش گوێمان لێ بێت سەرکۆ خێزانەکان هاوسەرەکان هەر لەگەڵ ئەوەی کە هاوسەرگیریان کرد یەکێ لە مەرجەکانیان زۆر جار هی یەکێ لە لایەنەکان ئەوەیە کە منداڵ دروست نەکەین. قساکەین لەسەر ئەوەی کە ئەم بچووک بوونەوەی خێزانە هەم لایەنە ئەرێنیەکەی چۆنە هەم لایەنە نەرێنیەکەی وە لە کۆمەڵگایەک وەکو کۆمەڵگای خۆمان بۆ نەتەوەیەک وەکو کورد ئەم بابەتە چۆن باسی لێکرێت هەر بۆیە بە میواندارەتی بەڕێز جیهاد عومەر ڕیشاوی توێژەری کۆمەڵایەتی لەسەر بابەتەکە زیاتر ئەدوێین. کاک جیهاد فەرموو لە لامان ئەگەر ئامادە بیت. بەهیوای تەندروستی بەڕێزت کاک جیهاد گیان. کاک جیهاد ئێمە باسی ڕۆژەکە تا ڕادەیەک من باسم کرد بۆ بینەرانمان، بەڵام با بێینە سەر کۆمەڵگای خۆمان و ئەوەی کە لای خۆشمان ئەبینرێت بچووکبوونەوەی خێزان، حەز و ئارەزوو بۆ دروستکردنی منداڵ لە ئێستایا بەرەو کەمبوونەوە ئەچێت. لات وایە کام یەک لە هۆکارەکان وای کردووە کە بەڕێزت وەکو توێژەرێکی کۆمەڵایەتی زیاتر بە هۆکاری بزانی بۆ ئەم بڕیارە یان بۆ ئەم کەمبوونەوەی ئارەزووی مناڵ دروستکردنە؟ بەڵێ زۆر سپاس. ڕەنگە گەر بچینە سەر ئەوەی بۆچی خەڵک ڕاستەوخۆ بچینە سەر ئەوەی بۆچی خەڵک خولیای ئەوەیە کە مناڵی کەم بێ، هۆکار زۆرن تەبعەن لە دیاردەی کۆمەڵایەتیا هۆکار زۆرن. ئەگەر زۆر بە تووڕەیەوە قسە بکەین ڕەنگە یەکێ لە هۆکارەکان بێموچەیی بێ کە ئێستا هەمومان پێوەی ئەناڵێنین کە ئەوە مانگی هەشتە یەکی هەشتە هێشتا دایک و باوک موچەی مانگی یەک و مانگی شەشیان وەرنەگرتووە. ئەمە قسەیەکی ڕەنگە تا ڕادەیەک بڵێ زانستی با بڵێن ئەکادیمی نییە، بەڵام قسەیەکی ناو بازاڕە، قسەیەکی ناو کۆمەڵگایەکە. ڕەنگە یەکێک لە هۆکارەکان ئەوە بێ کەس خەڵکەکان بیرەکەنەوە کە ئەگەر وەزع و گوزەرانی ئیقتیسادی و بەڕێوەبردنی ئەم وڵاتە و دابینکردنی پێداویستی مناڵەکانم لە ڕێگای منەوە بەم شێوازە بێ، من تا مناڵێکی کەمترم هەبێ باشترە. چونکە بەڕاستی خەرجی مناڵیش بەڕاستی لە ئێستایا زۆرە. خەرجی مناڵ خەرجیەکی زۆرە و ئێمە کەوتینەتە ناو بازاڕی جیهانیەوە. ئێمە وەکو جاران نین لە گوندێکا بین، لە شارێکی بچووکا بین، نەکرابینەوە بە دەرەوەی جیهان. ئێمە مناڵەکەم هەموو شتێکی جیهان ئەبینێ، لە هەموو پێداویستی و حەزێکی ئەبینێ. تەلەفزیۆنەکە ئەخەمە سەر سادەترین تەلەفزیۆن، بۆم ئەخاتە سەر شار و وڵاتێک مناڵەکانی بە جوانترین شێوە لە خۆشترین شوێنا یاری ئەکەن. لەبەرئەوە مناڵ کراوەتەوە بە ڕووی دەرەوەی جیهانا، خۆمان کراوینەتەوە بە ڕووی دەرەوەی جیهانا. ئەو کرانەوەیە لەگەڵ ئەم بێ با بڵێین بێ وەزعیە گرفتی زۆر زۆر دروست دەکات. یەکێ لەو گرفتانە ئەوەیە کە دایک و باوک لەمەولا بیر لەوە کەنەوە کە ئەندامی خێزانیان کەمتر بێ و بۆ ئەوەی بتوانن پێڕابگەن بە خۆیان و بە مناڵەکانیان. لەبەرئەوە بۆیە لەو خاڵەوە دەستم پێکرد، چونکە ئەوە ئێستا گرفتی هەنووکەیی کۆمەڵگای ئێمەیە کە ئەبێ بەڕاستی ئیتر ئەم بێتام بوو، ئەها بێتام بوو لە خەریکە لە تەحەمول دەرەچێت. باش تووڕە بووم. خاڵێکی تر ئەگەر ئێمە قسە لەسەرەوە بکەین، بوونی منداڵ پێداویستیەکی خێزانیە، یعنی ژن و مێرد با بینەوە هادی بینەوە بینەوە سەر باسی خۆمان. بوونی مناڵ پێداویستیەکی خێزانیە و ژن و مێرد کاتێک کە دوو کەس هاوسەرگیری ئەکەن یەکێک لە هەدەفە هەرە گەورەکانی ئەم ژن و مێردە خستنەوەی مناڵە و کۆمەڵگاش پێویستی بەوەیە. کۆمەڵگا بۆچی داوا ئەکا لە ئێمە زەواج بکەین؟ بۆ ئەوەی وەچە بخەینەوە. و هەر نەک هەر ئەو کۆمەڵگای کە تۆ تیایا ژی، ئەسڵەن ژیان خۆی، بوونی ژیان بە وەچەخستنەوە بەردەوام ئەبێ، ئەگەر وەچەخستنەوە نەبێ ئیتر بەردەوامی دروست نابێ. لەبەرئەوە کاتێک کە سەیری بابەتی مناڵ ئەکەین، بابەتێکی شەخسی نییە، بابەتێک نییە کە تۆ تایبەت بێ بە کەسەکە خۆیەوە بڕیاری لێ با هەبێ یا بڕیاری لێ با نەبێ. باشە بەڵام ئەبێ ئەم کەسە ئەو کۆمەڵگەی کە تیایا ژی، ئەو کەسانەی کە با بڵێین ناومان ناون حکومەت، ناومان ناون دەوڵەت، ئەوانە ئەبێ بیر لەوە بکەنە چۆن ئەم کۆمەڵگایە، چۆن ئەم کەسە کە ئەم حەقە حەقێکی شەخسی خۆی نییە، نابێ خۆی تەحەکومی پێوە بکا، چۆن وای لێ بکەین بتوانێ بڕیاری دروستی تیا با. لە کوێ ڕێگە لەوە ئەگرێ منداڵی ببێ، لە کوێ ڕێگە ناگرێ کە منداڵی ببێ. لەبەرئەوە ئەبێ ئیشەکە لەسەر ئەوەیە کە هەموو ئیشەکە هەموو کارەکە نەخەینە ئەستۆی تاک خۆی، هەموو کارەکە نەخەینە ئەستۆی ژن و مێرد خۆی، بڕیار لەوە با کە مناڵی ببێ، بڕیار لەوە با کە مناڵی نەبێت، چونکە ئەمە دوایی لێکەوتەی کۆمەڵایەتی گەورەی لێ بێتەوە. یەکێ لەو لێکەوتانەوە لێکەوتنانەوە کەمبوونەوەی ژمارەی تۆیە وەکو نەتەوەیەک، وەکو کۆمەڵگەیەک. بگرە وەکو شارێک تۆ هەر ئەگەر واز بێنە لە با بڵێین نەتەوەی کورد و نەتەوەی عەرەب با نەچمە ناو ئەو سیراعەوە ئەگەر شارێک ژمارەی دانیشتوانی کەم بێ حتمما بودجەی لەو حکوومەتەی کە دروستە بێ کەمتر بۆ ئێت وانە شارێک ژمارەی دانیشتوانی زۆر بێ بودجەی زیاتری بۆ ئەڕوا و گرنگی زیاتری پێ ئەدرێ لەبەرئەوە ئەبێ ئەو ئەو ئەوانەی کە لە ناو دەسەڵاتان بیر بکەنەوە لە ورد و درشتی ئەم مەسەلە خێزانیە چونکە لە وڵاتان وایە لە وڵاتان حکومت تەداخلەکە لە هەموو شتێکی خێزانیە تەداخل چۆنەکە بۆی ڕێکەخە و شتی بۆ دابینەکە و ئاسانکاری بۆکە نەک ئێمە بە خێزان بڵین وەکو ئاەتەکەڵە اذهب ربك اذهب أنت وربك فقاتلا بڕۆن خۆتان خۆتان چی ئەەکەن بیکەنەوە گرفتی خۆتانە نا دەوڵەتی دروست دەوڵەتی حەکیم دەوڵەتی ژیر ئەوەیە کە خێزان ڕێک ئەخا و ئاسانکاری بۆ ئەکا. باشە کاک جیهاد با ئێمە یەکسەر پرسیارێکی زۆربەی ئەو خانمانە بکەین کە زۆربەمان دایکمان ژنەکانی قەدیم یعنی با بەو شێوەیە پرسیار بکەین ئەڵێ ئێمە لە ماڵێکا دووسێ خێزان بەیەکەوە بووین کەسمان لە کەسمان ناکەوتین و مناڵی وردیشمان هەبوو مناڵی ساواشمان هەبوو ئێمە سیانزە کەس بووین بەڵێ ئێمە دە کەس بووین لە ماڵەوە. هیچ کاتێک کاریگەر لەوانەیە بارودۆخەکەش ئەوەی کە تۆ باسیەکەی ئێستا بارودۆخەکەش نەگونجاو بووبێ ئەو کاتە خانمان ناچون بۆ ئیشکردن بەس ئیشیان تەنها ماڵەوە بوو ئەنجا ئەوەی کە خۆشیان ئێڵێن بەو زمانەی خۆیان ئەڵێ مناڵی ساواشمەوە بوو دوو هێڵک نانیشمە کرد بەڵام ئێستا هۆکار چییە؟ ڕاستە ئەمانەی کە تۆ ئەڵێی بارودۆخی ئابووری، بارودۆخی لایەنی دەسەڵاتدار، بارودۆخی ئەوەی کە لایەنە پەیوەندیدارەکان چۆن کار لەسەر مەسایلی خێزانەکان چۆن کارگەری لەسەر تاکەکان چۆن توانن بژێویەکان باشتر بەڕێوەبەرن، بەڵام بۆ لە ڕابردووە ئێمە بارودۆخەکەشمان نەگونجاو بوو، لەوانەشە بێ پارەیەکە زیاتریش بووبێت، بەڵام دڵخۆشیەکەش زیاتر بوو، بەڵام لە ئێستەیە لەوانەیە شوێنی نیشتەجێبوون باشتر بووبێت، مناڵەکان بە شێوەیەکی باش چەندین ڕێگا هەیە تۆ تیایا پەروەردەکەی، بەڵام هەندێک جار ئایا من ئەم پرسیارە ئەکەم ئەمە چاولێکەرییە کە من ئەڵێ با مناڵێک زیاترم نەبێ یان دووان بەسە ئیتر یاخود بۆ مناڵمان نەبێ بۆ ژیانی خۆمان بفەوتێنین ئەمانە هەمووی پرسیارە بەرمان ئەکەوێت ئەمە هۆکاری چیە کاک جیاد؟ ئێمە ئەگەر قسەکەم دووبارە نەبێ لە ڕابردووە حەز و خۆزگە و ئەو شتانەی کە بەرچاوتەکەوت کەمتر بوو لە توانای خۆت. ئەو شتەی کە بەرچاوتە کرد بۆ ئەوەی دابینی بکەی کەمتر بوو لە توانا و قودرەتی خۆت کە دابینی بکەی باشە ئەمە کاتێک شتێک نابینی و هەستی پێ ناکەی و نازانی کە ئەمە هەیە ئەو کاتە تۆ تووشی دڵەڕاوکێ نابی بۆی دابینی بکەی بەڵام لە ئێستاە شمەکەکان حەزەکان خۆزگەکان بەدەستهاتنی شت زیاترە لە توانا و قودرەتی ئێمە چۆن؟ من و تۆ جاران یا تولێنمان ئەکرد لە کۆڵان کە هیچ مەسرەفێکی بۆ باوکمان نەبوو، هەلوکێنمان ئەکرد کە هیچ مەسرەفێکی بۆ باوکمان نەبوو، ئەو کۆمەڵە یاری خەتخەتێنمان ئەکرد کە هیچ مەسرەفێکی بۆ باوک و دایکمان نەبوو. بەمە دایک و باوکمان ڕاستە لەوە چێ لە ڕووی مادییەوە کز بووبن، بەڵام تێچووی ئێمەیان کەمتر بوو ئەوەی کە مەسرەف بێ. بەڵام ئێستا تۆ مناڵت Xbox ئەبینێ. Xbox بە هەردوو نەوعەکەی. جا توخوا ئەوسا باشتر بوو یان ئێستا؟ واز لە باشی و خراپی بێ. واز لە باشی و واز لە باشی و خراپی وەکو تەحلیلێک تاکی سەردەمی خۆی بێت وایە؟ ئەی تەبعەن. واز لە باشی و خراپی بێنە ئەوسا باش بوو یا ئێستا چونکە ئەوساش مەشاکیلی خۆی هەبوو ئەوساش من ئەچوومە دەرەوە تووشی شەڕ ئەبووم هەلووکەکەی کێشا بە چاوما برینار ئەبووم بەردەکە کە هەڵمایە لەگەڵ ها بەڵام ئێستا مناڵەکەم ئێستا مناڵەکەم لە ژوورەوەیە بەڵام ئێستا مناڵەکەم لە ژوورەوەیە ڕەنگە تووشی ئەو گرفتانە نەبێ بەڵام گرفتی تری بۆ دروستە بێ وەکو جەناب تەڵێ لەبەرەوە بەراوردکردنەکە تۆزێک هەریەکی و ئیجابیات و سلبیاتی خۆی هەیە باشە کاتێ مناڵەکان حەز و خۆزگەکانیان زیاترە لە ئیمکانیەتی من حتمما گرفت بۆ من دروستە بێ وەکو دایک وەکو باوک وەکو هەمومان گرفتمان بۆ دروستە بێ کە چۆن بۆی دابین بکەین. جاران ئێمە پێویستمان بە سەیارە نەبوو، ئیستە وەرە بەبێ سەیارە بژی. جاران ئێمە پێویستمان بە مۆبایل نەبوو، وەرە ئێستە بەبێ مۆبایل نەک خۆت، مناڵەکەشت ناژی، جاری وا هەیە ناتوانێ ئیشەکانی جێبەجێ بکات، ئەچێ بۆ قوتابخانەیەک ئەبێ تۆ بە تەلەفون ئاگات لێ بێ بۆ نموونە. لەبەرئەوە ئەم پێداویستیانەی کە ئێستە هەیە زیاترە لە توانا و قودرەتی ئێمە، بۆیە گرفتمان زیاترە، تەبعەن حەتمەن گرفتمان زیاترە، چونکە مانەوێ دابینی کەین، نەک ئەمانەوێ دابینی کەین. پێویستە لەسەرمان دابینی کەین. من ئەگەر یاری بۆ مناڵم نەکڕم، ئەگەر سیارەیەک ئەگەر سیارێکی شرۆڵەش بێت دابینی نەکەم دوا ئەکەوم، خۆم دوا ئەکەوم، مناڵم لە کۆمەڵگا دوا ئەکەوێ، هەست بە نەقسەکەم، مناڵەکەم هەست بە نەقسەکە. لەبەرئەوە ئەبێ واجبە لەسەرت هەوڵ بەی ئەم شتانە دابین کەی، کاتێک کە واجبە بێ لەسەر ئەو کاتە بیر بیر لەوە کەیتەوە کە ئەمە چ سراعێکە منی تیا. بۆیە خەڵک ئێستا بیر لەوە کاتەوە مناڵی کەمتر هەبێ. با بێینە سەر یەک نموونەی سەیارە. سەیارەیەک چوار نەفەر ئەگرێ. دایک و باوک بیر لەوە کاتەوە ئەگەر بووین بە پێنج نەفەر چی بکەین؟ ئەگەر بووین بە شەش نەفەر چی بکەین؟ وانە؟ ئا لەبەرەوە ئەمە ڕەنگە ئەمە یەک یەکێک بێ لەو هۆکارانە ئەگەر باسی هۆکار بکەین. بیر لەوە کاتەوە باشە خۆ من ئەگەر ببین بە پێنج ببین بە شەش ئەبێ ئەم سەیارەیەم گەورە کەم. توانا و قودرەتی نییە گەورەی کە لەبەرەوە خۆ ناشکرێ دوو سەیارە هەبێ. لەبەرئەوە ئا ئەمانە هۆکاری زۆرن. بێینە سەر خاڵێکی تر مەسەلەن بۆ نمونە پێڕاگەیشتنی ئەم دایک و باوکە. جاران ئێمە ئەو پەڕی یا باوکەکەمان لە دەوام بوو یا دایکەکەمان کە زۆر جار هەر باوکەکەمان لە دەوام بوو دایکەکە لە ماڵەوە بوو بەڵام ئێستا دایکیش لە دەرەوەیە دایکیش لە دەوامە دایکیش ئیشی هەیە دایکیش ئەچێ بۆ دەورە حەز و خولیای بۆ دروست بووە کە بچێ فێری شت ببێت چاوی کراوەتە بۆی کە لەگەڵ خەڵکا تێکەڵاوی هەبێ ئەم چوونە دەرەوەی ئەم دایکە یا ئەم چوونە دەرەوەی ئەم باوکە با هەر نەیبستین بە دایکەکە واکە کاتێکی کەمتریان هەبێ بۆ مناڵ بەخێوکردن باشە جاران ئێمە مناڵێکمان ئەگەر ئیشێکمان هەبوایە وەکو ئیستا جەنابت باست کرد لە پێش من باسی ئەوەت کرد کە لە دەرەوەیە و لە کوێ بەجێی بێڵێ جاران شوێن زۆر بوو مناڵی بۆ بەجێ بێڵی دراوسێکەت دراوسێکەت باشترین شوێن بوو کە تۆ مناڵەکەت لەلا بەجێ ئەهێشت و چی بۆ بازاڕەکەی خۆت ئەوەندە سیقە و متمانە هەبوو من دراوسێکەت نەبوو خزمەکەت براکەت برازاکەت با بڵین مامت هەر کەسێک خوشکت بەجێت ئەهێڵا لەوێ بەڵام ئێستا کەم کەم بۆتەوە بەجێ هێشتن چونکە ئەویش ئەرکی خۆی هەیە ئەو ئەو دراوسێ یا ئەرکی خۆی هەیە یا متمانە نییە بۆ نمونە لەگەڵ ئەو دراوسیا چونکە ئێمە ئەوەنەمان شت دیوە تا ڕادەیەک تۆزێ متمانەمان کەم بۆتەوە ئەمەش خاڵێکی ترە ڕەنگە هۆکاری ئەوە بێ کە من ئەم هەموو مناڵە بخەمەوە ئەگەر ئیشێکم هەبێ ئەگەر کارێکم هەبێ ئەگەر سەفەرێکم هەبێ مناڵانە چی لێ بکەم خاڵێکی تر ئەوەی کە حکومەت دیسان بێمەوە سەر گیانی حکومەت ئەم حکومەتە داماوە ئەرکی خۆی جێبەجێ ناکات لە ڕووی چیەوە بەسیترین شت قوتابخانە قوتابخانە کابرا بیرەکاتەوە من ئەبێ ئیستە زیاتر مناڵم بەرم بۆ ئەهلی وانە چونکە خوێندنەی حکومی وێرانە کارەساتە باشە ئەڵێ ئەگەر مناڵێک بەرم بۆ ئەهلی دانەیەک بەرم باشترە یا دوان یان سیان حتمما دانەیەک بەرم باشترە لەبەرەوە مناڵێکی کەمترم هەبێ نەخۆشخانە مناڵم ئەگەر نەخۆش بکەوێت دوان بەرم بۆ ئەهلی باشترە یا دانەیەک بەرم بۆ ئەهلی بیر لەوە کاتەوە مناڵی کەمتری هەبێ لەبەرەوە ئا ئەمانە وا ئەکا شتی تریش زۆرن بەسی تر ڕەگە کات نەبێ ئەمانە وا ئەکا کە خێزان بیر لەوە بکاتەوە مناڵی کەمتری هەبێ باشترە. لات وایە کاک جیهاد هۆشیاری تاک لەم سەردەمەیا تا چەند دەورە بینێت؟ بۆ نمونە تا چەند خۆت بە حوکمی بەرکەوتنت لەگەڵ هاوسەرە گەنجەکانا بە تایبەت ئەمەت زۆر گوێ لێ ئەبێت کە بۆ نمونە ئەڵێ ئەڵێ من لە خۆم ڕانابینم لەوانەیە من باوکێکی باش نەبم لەوانەیە من دایکێکی باش نەبم چونکە لەوانەیە بە حوکمی خۆناسینەکەم نەتوانم بەرگەی ئەو هەمووە جموجۆڵ یان هاروهاجی یان چاوەڕوانی مناڵەکەم بگرم. یەک هۆکاری تریش هەر لە تەبعەن جوابی پرسیارەکەی جەنابتە ئەیخەمەوە ناو ئەو هۆکارانەی تر. ئەگەر لێم عاجز نەبن ئەوانەی کە لە پەروەردەی مناڵا ئیشە قسەمان بۆ ئەکەن ئیشەکەیان زۆر لێ قورس کردوین. ئەوانەی کە لە پەروەردەی مناڵ و پەروەردەی خێزانا قسەمان بۆ ئەکەن ئیشەکەیان لێ کردوین بە شاخی کێوی نازانم کێوێکم پێ بڵێ کە زۆر یعنی وایان لێ کردوین ترسمان هەیە لەوەی کە مناڵ ئەی باوکە گیان مناڵی ئەم ڕۆژگارە چوە هەر پەروەردە نابێ بۆ پەروەردە ناکرێت ئەم قورسکردنەی پەروەردەکردنی مناڵ ئەوەش هۆکارێکی ترە بۆ ئەوەی کەسەکە دایکەکە باوکەکە بیر لەوە بکاتەوە کە باشە ئەگەر وەزعەکە ئەوەندە قورسە بڕۆ لە تەلەڤزیۆنا گوێ بگرە واو لێ ئەکەن یعنی ئەسڵەن ئەو مناڵە شیکایەتە بڵێ کاکە گیان نامەوێ لەبەرەوە قورسکردنی پەروەردەی مناڵ ئەویش هۆکارێکی ترە بۆی کە خێزانەکان نەتوانن با بڵێین بڕیار بن لەسەر زۆرکردنی مناڵ. بەڵام لە هەنێک لایشەوە ناهەقی نییە، ئەبێ زیاتر خۆی هیلاک بکا، بەدواداچوون بکات، سەرچاوەی زانیارییەکانی زیاتر بکا. ڕاستە. لەبارەی هۆشیاری تاکەوە ئەوەش بابەتێکە کە بێمەوە سەر پرسیارەکەی جەنابت. لە هۆشیاری تاکە ئەوەیە کە ئایا تۆ چۆن هەڵی ئەسەنگێنی ئەم زانیاریانە، چۆن هەڵەسەنگێنی؟ ئەو زانیاریەی کە پێت ئەڵێم بەخێوکردنی مناڵ وایە و ئەوەندە قورسە و ئەبێ ئاوا بێ و ئەبێ ئاوا ئاگات لێ بێ و ئەبێ ئاوا مراقەبەی بکەی ئەبێ ئاوا چاودێری بکەیت و ئەبێ ئاوا تێبگەینیت و ئەوانە یعنی وایان وایان لێ کردوین بووین بە چۆن بڵێم حەرەس بووین بە حەرەس بەسەر مناڵەوە وایان لێ کردوین مناڵ هەر جوڵەیەکی کرد بڵێن قسەی لەسەر بکەین ئەم زۆر قسەکردنە لەسەر پەروەردەی مناڵ هەم دایک و باوک هیلاکەکا هەم مناڵیش هیلاکەکا ئێمە جاران وازیان لێ هێنابووین وەنیا وازیان لێ هێنابووین ڕاستە گرفتمان هەبوو بەڵام دایک و باوکمان یعنی ئەوەندە لەژێر فشاری دەرونیا نەبوون باوەڕکەن ئیستا دایک و باوک ئەوەندە لەژێر فشاران بۆ بیر لەوەکەن چۆنە مناڵی چۆن مامەڵە بکات چۆن چۆن لەسەر ناخواردن لەسەر سفرەکە نان بخوا یعنی بە جاران هەر چۆن نانمانە خوارد نانمانە خوارد یعنی کێشەشمان نەبوو بەڵام ئێستا وای لێ هاتووە لەسەر سفرەکەش بە مناڵەکە بێ مراقەبەی بکەیت چۆن نان ئەخوا چۆن هەڵسوکەوت ئەکات چۆن مامەڵە ئەکات چۆن چۆن کاک یەتە جیاد وا ژوورەوە. زانین ئێمە ئا. خزمەتی مناڵەکەمان ئەکەین و زیاتر گرنگی پێین و زیاتر بەڵێ. پەروەردەی ئەکەین بەڵام نازانین چەند زیانی پێگەنین بەڵێ. بەڕاستی یانی جیاوازیەکەش خۆی لە چیا بینێتەوە بمبورە یانی ئێمە ئەڵێین بۆ نان ناخوا بۆ ناخەوێ بۆ ناچێتە دە یانی ئەگەر تۆ جیاوازیە بکەی لە ڕابردوو ئێستایا ئێمە لە ڕابردووە ئەچوینە سەر سفرەکە ئەگەر نانێ نەخواردایە کەس پێی ناوتی بۆ نایخۆیت مەجبوری برسیتە نانەخۆیت فێر ببووی یعنی هیلاکە بووین لە دەرەوە نانەخۆیت یعنی ببوورە تۆ پێشتریش ئاماژە بۆیە مناڵەکەم لە ژوورۆ دەرگای لێداخەم بەس لە بەرۆی تووشیەوە نەبێ بکەوێ قاچی برینار بێ یان سەری بشکێ وەڵایی هیچ کەسێکمان لەوانەشەوەی بینەرەکانمان لێ ئەو لە دەرەوە بەرکەوتنێکمان نەبووبێ هەتا ئێستاش نەمانتوانیوە خۆمان هەست بە نەبوونی و ناخۆشیەکان بکەین. ئێستا مناڵێکە دە ساڵە ماشەڵا باڵای لە من و تۆ بەرزترە بەس بەخوا چوار کەلیمە نازانێ قسە بکات هەر گرتوومانەتەوە مۆبایلێکمان ناوەتە دەستی لە ژوورۆ دانیشە و یاریەکە و بکە بەس تێکەڵی کەس مەبە ئەمە ڕێگایەکی چارەسەرە ئێمە مناڵەکانمانی پێ پەروەردەکەین. تا ئەو ئەژنۆیەت برینار نەبێ فێری پاسکیل لێخوڕین نابی. وانیە؟ ئا. لەبەرئەوە لەبارەی هوشیاری خێزانەوە خێزان دایک و باوک ئەبێ زۆر هوشیار بن بەرامبەر بەوەی کە چۆن بە سادەیی بە سادەیی مامەڵە لەگەڵ نە ئیهمال کردن نە فشار خستن ئەبێ بزانی لەو ڕێگ لەو لەو بەینا شتێکی تر هەیە پێڵن سادەیی مامەڵە کردن تۆ هەند زۆر شت بیتە دەست مناڵەکە خۆی وازی لێ بێنی چۆن گەورە ئەبێ بەڵام بەڵام بە ئیهمال کردن نا ئێمە لە دادگاین مناڵی ئیهمال کراومان زۆر لایە کە بەوەی ئیهمال کراوە باوک جیابۆتەوە چووە خێزانێکی تری دروست کراوە مناڵی لای باپیر و نەنک بەجێهێشتووە ئاگای لێ نییە باوک لە دەوامی لە شوێنێکی ترە لە پ ڕۆژ جارێک یەتەوە ئەو پ ڕۆژە ئاگای لە مناڵ نییە ئەو گرفتانەمان زۆرە لە دادگا کە مناڵ ئیهمال کراوە بەڵام ئەو گرفتانەشمان هەیە کە مناڵ لە ژێر فشارایە مناڵ لە ژێر فشاری دایک و باوکایە قسە بە قسەی بە قسەی دایک و باوک ناکات چونکە پێشتر لە ژێر فشارا بووە لەبەرەوە پەیوەندی بە هۆشیاری تاکەوە هەیە چۆن ئەتوانێ مامەڵەی سادانە لەگەڵ منداڵا بکا. باشە کاک جیهاد ئێمە ئێستا ئەیبینین لەنێو هەموو ئەم بابەتانە کە بەڕێزت باست کرد یەک حاڵەتی تریش بە تایبەت لەناو کچانە زۆر ئەبیسترێت ئەگەر حەزی دایک بوونیان زۆر بێت بەڵام لە پرۆسەی هاوسەرگیری حەزیان نەبێت زۆر جار ئەم قسەیە لەناو کچانە ئەبیستین ئەمەی کە ئەڵێ بۆ نمونە حەزەکەم تەنیا هاوسەرگیری کەم مناڵێک دروست کەم دوایەوە جیابمەوە ئەم بچووک بوونەوەی خێزانە لەم مۆدێلە ئەوەی کە بەم شێوەیە بۆ. ئەوەی کە تۆ لەگەڵ باوکێکا ئەم مناڵە گەورەکەیت بەم شێوەیە بیر ناکاتەوە تەنیا لە دایکێکی single بیرەکاتەوە لات وایە ئەمەش هەر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەم بابەتانە یاخود لەوانەیە لایەنی دیکەی هەبێت؟ بەڵێ گەورەترین گرفتی وڵاتانی ئەوروپی ئێستا کە هەیان بێ تەبعەن هەم هیچ کۆمەڵگایەک نییە بێ گرفت بێ یەکێ لەو گرفتانی کە هەیانە مەسەلەی single parent ە ئەوەی کە دایکێک بە تەنها مناڵەکانی بەخێوەکە یاخود باوکێک بە تەنها مناڵەکانی بەخێوەکە کە زۆر جار ئەوە زیاتر باوە کە دایکێک مناڵەکانی بە تەنها بەخێوکە کە ئێستا لە کۆمەڵگای ئێمە شەخ یعنی بەرەو زیاد بوونەچێ کە ئێمە هیچ بیرمان لێ نەکردێتەوە قسەمان نییە لەسەری کە گرفتی مەشاکل و گرفتی زۆرە مەسلەی ئەوەی کە دایکێک بە تەنها مناڵ بەخێوەکە گرفتی زۆر بۆ خۆی و بۆ مناڵەکە و بۆ باوکەکەش دروستە بێت لەو گرفتانە کە بۆ مناڵ دروستە بێت مناڵ ئەبێ بزانێ باوکی کێ ئێمە مناڵمان لا بووە ئیسە یعنی لە لامانە لە مەحکەمە تەمەنی 13 ساڵە 14 ساڵە باشەکەیان باشەکەیان باوکەکەی ئەناسێ کێیە ئەزانێ کێیە بەڵام هیچ هەر وەکو من مامەڵی لەگەڵاکە چۆن ئەگەر من ببینێ لەوە چێ ئاوا حەزەرم لێ بکە واتە هەست و سۆزێک لە بۆ ئەویش بەینیان هەروا نییە. حەزەری لەکە چونکە هەر وەکو من سەیرەکە ئەزانێ ئەمە باوکێتی بەس وەکو من سەیرەکە چونکە هیچ بەرخوردێک نەبووە ئەوی تر خراپەکەیان ئەسڵەن هەر نازانێ باوکی کێیە کە ئەمە لە ڕووی کۆمەڵایەتیەوە خەتەرە و لە ڕووی شەرعیشەوە کە ئێمە وڵاتێکی ئیسلامین لە ڕووی شەرعیشەوە زۆر زۆر خەتەرە کە تۆ مناڵێک نەزانێ باوکی کێیە یا نەخود یاخود بە پێچانە نەزانێ دایکی کێیە من لەم ڕۆژانە لەلام بوو ئەوی نازانم دایکم کێیە هەر نەم بینیوە هەر نازانم کێیە کە لە باوکەکەم پرسی ناوی ناوی دایکەکەم لە باوکەکە پرسی کە بە مناڵەکەم وت ئەی نازانم باسی کێیەکەی ئەو ناوە کێیە ئەمە حاڵەتێکی خەتەر دروستەکە کە ئەگەر ژن یا پیاو بیر لەوە بکاتەوە کە تەنها مناڵ بخاتەوە و دواتر ئیتر جیابوونەوەیەکی بۆ دروست بێ نازانم ئەو حاڵەتە من کەمتر نازانم ئەگەر جەنابت هەستت پێ کردبێ کەمتر بینیومە کە ئەگەر هەدەفی زەواجەکەی بۆ ئەوە بێ تەنها مناڵێکی هەبێ و لەگەڵ مناڵەکە بژی و دوایی جیا بێتەوە ئەوەم زۆر یعنی سەرنج نەیاوە بەڵام شتێکی تر هەیە کە کاتێک کە ژنێک مناڵی ئەبێ ئیتر بیر لەوە کاتەوە بە دیار ئەم پیاوە خراپەوە دانەنیشێ ئیترەوە تا مناڵی خۆی هەیە و لەگەڵ مناڵەکانیا بۆ خۆی مناڵی خۆی بەخێوەکە و پێویستی بە مێرد نییە ئەمە حاڵەتی خراپ ڕاستە ڕەنگە دایکەکە ڕزگاری ببێ لە کۆمەڵی مەشاکیلی پیاوەکە بەڵام لە هەمان کاتا مناڵەکان کۆمەڵە گرفتیان بۆ دروستە بێ لە دووری باوکیان چکەوان نازانن باوکیان کێیە باوکیان چۆن تەعاملی کردووە لەگەڵ دایکیانە بە تایبەتی گەر مناڵەکان زۆر بچووک بن ئەم حاڵەتە دەروونیە خراپەیان بۆ دروستە بێت دووری باوکیان. باشە بێینە تۆزێک با ڕەشبینیش نەبین تۆزێ بێینە سەر لایەنە ئەرێنیەکەی بۆ خێزانە تەندروستەکانیش یعنی زۆر زۆر کەسمان هەیە هاوسەرگیری کردووە پلانی هەیە یعنی پلانی هەیە کە چۆن پرۆسەی هاوسەرگیری پلانێکە پرۆسەی دروستکردنی مناڵیش پلانێکە لە بینی ئەو دوو هاوسەرەیە کە بڕیاری لەسەرێن بەپێی ئەو بارودۆخەی کە خۆیانی تیان، بەپێی ئەو شوێنەی کە تیایا نیشتەجێن، بەپێی ئەوەی کە ئایا ئێمە ئەتوانین کارەکانمان وا ڕێک بخەین کە ئەم مناڵە پەروەردەیەکی باشی بکەین، دوای ئەوە پلانی مناڵی دووەم هەیە کە شوێنەکەمان بچووکە بچین شوێنێکی باشتر بگرین کە بتوانین ژوورمان هەبێ بۆ مناڵەکانمان. ئەم نموونە خێزانەشمان هەیە کە چەندین مناڵی جوان و تەندروست و زیرەک و سەرکەوتوومان بینیوە، چۆن ئێمە بتوانین چاو لەوان بکەین؟ چۆن بتوانین هێواش بین، پەلە نەکەین لە شتەکان، لەگەڵ بارودۆخەکەیا خۆمان بگونجێنین، کاڵین خۆمان بگونجێین، ئەبێ خۆمان بگونجێنین، ئەمە ئیتر سروشتەکەی خۆمان وایە، ئەبێ لەگەڵ ژینگەکەیا خۆمان بگونجێنین، ئیتر باری ئابوورییە، باری کۆمەڵایەتییە، باری لایەنی کۆمەڵێ حاڵەتی تری ناو خێزانە، ئەی چۆن ئێمە چاو لەم نموونانەش بکەین؟ بەڵێ. ئێمە لە دیاردەی کۆمەڵایەتیە هەموو دیاردەیەکی کۆمەڵایەتی لایەنی ئیجابی خۆی هەیە و لایەنی سلبی خۆی هەیە لە دیاردەی کۆمەڵایەتیە یەک و یەک ناکاتە دوو یەک و یەک ناکاتە دوو لەبەرەوە لە هەر قسێک لەسەر هەر شتێک قسە ئەەکەی لە دیاردەی کۆمەڵایەتیە لایەنی ئیجابی هەیە و لایەنی سلبیشی هەیە ڕەشبینانە تۆزە قسەمان کرد باسی هەندێک لایەنی سلبیمان کرد لایەنی ئیجابی کەمی مناڵ زۆر زۆرە زۆر زۆرە بە تایبەتی بۆ دایک و باوکەکە خۆیان. دایک و باوک ڕەنگە فریای زۆر شت بکەون، فریای خوێندن ئەکەوێ، فریای خۆیان ئەکەون، با بێینە سەر باسی خۆیان، فریای خۆیان ئەکەون. ئێمە دایک و باوک ئەگەر خێزان و مناڵی زۆر بێ ناگەن بە یەک لە ڕووی زۆر شتەوە، لە زۆر شتەوە ناگەن بە یەک، لە ڕووی ڕەنگە قسەکردن دەوەچێ بەریەک نەکەون، لەوەچێ لە ڕووی شێوازی با بڵێین سەرجێیی لەوەچێ گرفتیان بۆ دروست بێ. بە تایبەتی گەر ماڵ بچووک بێ. کاتێ فریای خۆیان ناکەون و ئەم حاجەیە و ئەم پێداویستیەش بۆ هەردوولا پێویستە و کاتە لەوەچێ بە شتی تر گرفتیان بۆ دروستە بێت لە ڕووی نەفسیەوە هیلاکن ماندوون ئەو حاجەی کە پێویستیان پێ بووە دابینیان نەکردووە پڕیان نەکردوێتەوە بەر یەکەکەون بەر مناڵەکانەکەون مناڵ بەر ئەوانەکەوێت لەبەرەوە فریای یەک خۆیان دەکەون فریای خوێندن ڕەنگە بکەون ئەو مەبلەغە پارەی کە داهاتی دەستیان دەکەوێت ڕەنگە بتوانن لە شتی ترا بەکاری بێنن و ڕەنگە بتوانێ لە دوو مناڵا سەرفی کا باشتر بۆی سەرف کا تاوەی لەگەڵ چوار مناڵ و شەش مناڵا سەرفی کا باشە. لە مەسلەی گرژی و ئاڵۆزبوونە تەبعەن ئێمە تا قەرەباڵغ بین لەم شوێنە گرژی و ئاڵۆزبوونمان زیاتر بۆ دروستە بێ ڕەنگە شانمان بەر شان یەکتری بکەوێ گرفتمان بۆ دروست بێ بەڵام ئەگەر کەمتر بین عەدەدمان گرفتمان کەمتر بۆ دروستە بێ لە مەسلەی ڕا دروستبوونی ڕای جیاواز ئەگەر ماڵێک دە کەس بن هەریەکی و ڕایەکی جیاوازی هەبێ لەسەر مەسلەیەکە هەر ڕێ ناکەون بەڵام ئەگەر چوار کەس بن سێ کەس بن ڕاکان کەمترە ڕەنگە زووتر بگەنە نەتیجەی بابەتێک. ئا بەڵام یەک خاڵی تر بڵێم ئەگەر تۆ مناڵت کەم بێ ئەگەر دیسان بێمەوە سەر لایەنە سلبیەکەی ڕەنگە تۆ لە کاتی تەمەنێکت کە ئەچیتە بە ساڵاچوونەوە ڕەنگە مناڵێک دوان فریاد نەکەوێ ئەم وە قورسایی لەسەر ئەم یەک مناڵە ئەم دوو مناڵە دروست بێ بەڵام ئەگەر پێنج مناڵ بێ ڕەنگە هەریکێکیان بۆ نمونە ئێمە بینیومانە کە دایک و باوک ئەچنە ساڵەوە و هەر خۆیانن کچەکان یا کوڕەکان بە سەرە بۆ نمونە ئەچن خزمەتیەکەن یا ئەچن بۆ لای چونکە هەرێکی و ماڵی خۆی هەیە ئەگەر پێ ئەگەر حەوت مناڵ بن هەیەکی ڕۆژێکی بەرەکەوێ بەس ئەگەر دوو مناڵ بن یەکی سێ چوار ڕۆژیان بەرەکەوێ ئەها لەبەرەوە هەموو شتێک لایەنی ئیجابی و سلبی خۆی هەیە بۆیە کەوتوتەوە سەر سەر شخصەکان خۆیان ئایا چی ئەبینێ ئەیەوێ چی بکا و چەندێک ئەوێ ڕێکی خا ئەم مەوزوعی خێزانیە ئەم بابەتی خێزانیە و دیسانەوە لەولاوە حکومەت و با بڵێین لایەنی پەیوەندیداریش دەوری خۆیان ئەبێ هەبێ بۆیە ئەم خێزانە بە تەنها خۆی شەڕەکە نەکا بە تەنها ئەو هەموو ئەرکە لەسەر ئەستۆی باوکێک یا لەسەر ئەستۆی دایکێک نەبێ ئەویش بەشدار بێ لەوەی کە چونکە ئێمە خێزان بۆچی دروستەکەین ئێمە خێزان بۆ دروستەکەین بۆیە ئەم کۆمەڵگە بۆیە ئەم حکوومەتە دەنگی زیاتر بێنێ تۆ ئەگەر دەنگەکانی کەمتر بێ تۆ دەنگی تۆ بە منەوەیە بەم خێزانی منەوەیە ئەگەر من کەم بم ئەندامەکانی خێزانم تۆ هەر نابی وەکو حکومەت لەبەرەوە بێ ئەویش وەکو لایەنێکی پەیوەندیدار بێتە سەر خەت و بەشداری بکە. سپاست دەکەین کاک جیهاد سپاس بۆ زانیاریەکانت کەواتە هەر دایک و باوکێک کە ویستی بڕیار بدات منداڵ دروست بکات پێش ئەوە هۆشیاری هەبێت پێش ئەوە بەدواداچوون بکات بزانێ بارودۆخی ژیانی خۆی چۆنە هەڵسەنگاندنێکی بۆ بکات بۆ ئەوەی کە دواتر نەڵێ من ئەمەم ناویست خوا پێمانی دا و دواتر خوا نەخواستە یەک دنیا و کێشە و مەشاکیلی تریش دروست بێت زۆر زۆر بەخێرهاتنی بەڕێزت سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر بەخێر بێی دەست خۆش.